لقرآن بيروزا قل إن صلاتي ونسكي أي محمد صلى الله عليه وسلم بيان بلي ببندكان بخلقي بمسلمان كنواجه كان من وعطة نواجه همولا يكمن ونسكي برستشاكان عمره وحج كان جام أدري ومحياي ومماتي جيانمو مردنم هموي لله رب العالمين هموي بو خوي تبارك وتعالى كابي عباات منزومەیەکی زۆر فراوانە ژیان هەمووی ئەگرێتەوە ژیان هەمووی ئەکاتە میحراوی خواپەرستی و خواناسی ئەبێ مرۆڤ ئاگای لەم خاڵەوێ وەکوو سەتایەک بۆ تێگەشتن لە بررنمەکەمان و لە چونەناو بابەتەکەمان. خۆشەویستان و ئازیزان، یەکەم لە ئامانجە هەرە گەورەکانی وە پاڵنەرە هەرە بنەرڕەتیەکانی عیباادەتەکان کە، مرۆڤ ئەنجامی ئەدا بریتیتە لەوەی کە خوی گەورە و پوردگار شایستەی پەرستنە. ئەگەر خوا بە هەشت جەهەنەمیشدانەنێ، ئەگەر خی گەورە قیاممەتیش دروزن نەکات و قیاممەتیش هەڵنەسێنێ، ئەم خویە ئەمەنددە گەورەیە، ئەوەندە عزیمە ئەمەدە زول جلال و ول ئیکرامە ئەوەندە زاڵە بە سەر ئینسانەکانە و ئەمران پێئکابی پەرستن شایستەی پەرستتنە. وما خلقت الجن والانس الا ليعبدون خي من جنوكو بري واتجنوكو انسان كانم بو بستو امان جي عبادتي خوم دروس يا ايها الناس انتم الفقراء الى الله اي خلقينا اي مروفا وهموتان بيستان بالله محتاجي اون تاجی ئەون ئێوە هەژرن ئێوە نەبوون ئێوە زۆر پێویستیتان بەخوای تەبارک تەالایە لەم ژیانەدا کەابێ پرستنی خی گەورە و پروردگاری یەکێکک لە دافیعاکان و ئامانجەکانی بۆ ئێمەی عبد ئەوە خواخوایە ئەمری پرستنی پێکردوین شای سی ئەوەیە کەبیپەرستین و گوێڕایی بکەین و ملکەکی بکەین تەنانەت لە قیاممەتا مەلایکە گوێڕایەڵەکان کە بە حەزەیەکیش سەر پێێکچی خخوای تەبارە گۆتەعاانناکەن ئەڵێن ما عبددنا کە حەقە عیبادەتێک پەر وردگارە بەڕاستی بە چاکی ڕیبادەتی تۆمان نەکرد ئەی ئێمەیەکیغاافڵ و بێ ئاگا لە چ ئاستێکا بینن بەم هەموو گونا و تاوان و بێ ئاگایەمانەوە.